ئەگەرچی بارینی بەفر و باران ئەمساڵ بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردووە بەراورد بە ساڵی ڕابردوو لە کاتی خۆی دواکەوتووە، بەڵام لە دوێنێوە شەپۆڵێکی بەفر و باران ڕووی لە هەرێمی کوردستان کردووە و هاوڵاتیانیش بۆ بەسەربردنی کاتێکی خۆش ڕوویان لەو ناوچەیە کردووە. دیارە لە جەوێکی خۆش و ئەمڕۆ لە زینی وەرتێ هاوڵاتیان بە جۆش و خرۆشێکی زۆرەوە هاتوونە ناو بەفر، ساڵانە ئەم بەفرە دەبارێت، بەڵام بەهۆی کەشوهوای ئەمساڵ بەفر کەم باریوە و کەشوهوایەکە زۆر نالەبارە، داواکارم لە خوای گەورە ئیشاڵڵا بەفر بەردەوامی ببارێت و. ئەمە وەکو خەڵکی وەرتێ دڵخۆشین بە بارینی ئەو بەفرەی کە ئەوساڵ بەفر نەباریوە لە مەنتیقەکەمان، بەڵام لەو دوو ڕۆژەی ئاخیریدا کەمەک بەفر هات لە بۆ ئێرە خەڵکی وەرتێ بە حام ڕووی لە زینوی وەرتێ کردیا لە بۆ کەیف خۆشی و کات بەسەر بردن لێندرێ خەڵکەکی زۆر لە لای ڕانیە و سۆران و هەموو شوێنەکان دێن بەس تەنانەت بۆ ناو بەفر و. لێرە ئەگەرچی کەشوهەوا ساردە و پلەکانی گەرما بە تەواوەتی دابەزیون، بەڵام تامەزرۆیی هاوڵاتیان بۆ شەڕە بەفر و چا خواردنەوە سەرمای بیر بردوونەتەوە و پۆل پۆل لە ئۆتۆمبێلەکانیان دادەبەزن بۆ بینینی دیمەنەکانی بەفر. ئێمە ئەوڕۆ وەک ئەو هاوڕێیانە لە ڕانیەوە هاتووین بۆ سەر شاخی زینوێ جەوێکی سارد و خۆشە بەهۆی بێبارانی و کەمی بەفرەوە ئەمساڵ حەزمان کرد جەوێک بگۆڕین هاتین بەس بەڕاستی جەوێکی سارد و خۆشە زۆر دەستخۆشتان لێ دەکەم بە خێربێن سەرچاوم. وەڵا جەوم خۆشە و هاتوینە ناو بەفر و لە ڕانیەوە هاتوین و جەوی خۆشە با ئەو ساڵ نەباریوە وەک ساڵان ساڵان دەباری و کاتانە دوو جار بەفر باری ساڵ هەر لە شاخەکان باری و هاتوین و لەبەر ساردی شوێنەکەی و ئاگرمان کردوێتەوە هەموو خڕبوونەوە لەوێ و دۆست و برادەر و ئا چاو شتی لێ دەنین و هەر جێوێکی خۆشی هەیە و زینی وەرتێ ناوچەیەکی کوێستانە و ساڵی ڕابردوو لەم کاتە بەهۆی زۆری بەفربارینەوە ڕێگاکەی بۆ ماوەی چەند ڕۆژێک داخرا، بەڵام ئەمساڵ بەفرێکی ئەوتۆ نەباریوە تاوەکو ببێتە هۆی داخرانی ڕێگاکە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی وەرتێ.